مردن نوکاستا و من لەخەو بیرێک ڕادەبورێ بە مێشکما ئەڵقەی یەکن خەو مردن بریا من هەروە نووسبام کەنجە شەو دێ لە ڕۆژ ماندوو کەنجێ پایانێکە بۆ کۆچ ئیدی تازە سەفەر ناکەم نا کەی دێیەوە ئاخ ئەگەر ئەم جارە بێیەوە ئەوڕۆ دیسان لەژێر باڵی واشەی مەرگ و لەسەر ڕووباوری تەنیایی دوایین گوڵی داری شەعرم لە پشکوێ و چرۆ دەکا لە پاش دەریا مام تەنیامە لە پاش باران کانی خنکا لە پاش تۆ گیان ڕۆح و دڵم لەو وڵاتە قاقڕەدا هەڵپڕووکە شێر ئایەتی مانی من و کەڕەنای دەنگی ساتمە سەربەسترم لەوەی بڵێ دەستەمۆتم گەر تۆ بڵێ لە ئەو پەڕی سەربەستیدا دەمسووتێنی دەمخنکێنی بڵێ ئەو ڕۆژە ببینم لەنگەرێ لە ئاسمان بگری و سیلە لە من